بنای خوای بخشنده و مهربان سلطان به خوازانی عزیزم گشتونه تا بشی دوام کتایی بندی دو دو دیاره لکتباکتا رسمی که تیای عبم شویه که نیزیکا دو کس پالی پیوانه لملاولاو بلان به دو آراستی پیچوانه لدقیقه نسراوه ام دو کس همان هیزیان هی بلان لعراسته ها پێچەوانن ئایا چه جۆرە هاوسەنگبوونێک بۆ مێزە پەیدا ئەکرێ دیارە ئەم ڕەسمەشینە تایبەتە بەوە ئەم ڕەسمەشینە تایبەتە بەوە کە ئێستا لێرە لەسەر وەرەقە هەموو بارەکان بۆ ڕوونەکەمەوە کە بتوانی ئیسفادەیان لێ بکەی بڕوانە فێرخوازی عزیزم ئێستا ئەمە ئەگەر مێزەکە بێ وادانێ ئەم دوو هێزە کاری تێکردۆ یەکی کیان F1 ئەم شێوەیە ئەوی تریان F2 بۆ توێتی F1 یەکسانە بە ناقز F2 ینی چی ینی ئەم دوو هێزە لە بردا یەکسان و لە ئاراستەیە پێچەوانن دیارە ئەوسا بە مانای لە ئاراستە پێچەوانە بوونە و F1 و F2ش مانای وایە کە بڕەکانیان یەکسانن ئەوەی کە بە ڕەنگی شینە نووسین ئەمە پرسیارەکەیە ئەی وەڵامەکەی چییە بێگومان مادەم ئەم دوو هێزە لە بردا یەکسان و لە ئاراستەیە پێچەوان ینی بەرەنجامی هێز سفرە بەڵام بەرەنجامی زەبر ناکاتە سفر بۆ چکە وردە وردە ئەم تەنە دەست بە خولانەوە ئەکا ینی ئۆمێگای گۆڕاوە ئێمەش بۆ مەرجی هاوسەنگبوون و دوومانە بێ گۆشە خێرایی چی بێ بێ گۆشە خێرایی نەگۆڕ بێ لێ لێرە یا گۆشە خێرایی نەگۆڕ نابێ و وردە وردە دەست بە خولانەوە ئەکا واتە بە ئۆمێگایەکی گۆڕاوە ئەمەش واکا بەرەنجامی زەبر نەکاتە سفر دیارە کۆمەڵێک باری تریشمان هەیە بۆ نمونە ئەگەر هاتە باو ئەم مێزە ئاوا پاڵێن پێوەنایە نەوەک چێوازی پرسیار گۆڕانکاری بەسەرابێ ئەمە دوو هێزەکە یەکێکیان F1 ئەویتریان F2 ئەم دوو هێزە خۆی ئەگەت پێمان بڵێ ئەم دوو هێزە لە بردا یەکسان و لە ئاراستەیە پێچەوان ئایا چ جۆرێکی هەڵسەنگ بوون بە دیەکەی مادەم ئەم دوو هێزە لە بردا یەکسان و لە ئاراستەیە پێچەوان ئەوە بەرەنجامی هێز سفرە و کەواتە هاوسەنگی جێگۆڕی هەیە بەڵام بۆ هاوسەنگی بە خولەکەی تەماشای ئەوە ئەکەین ئەم دوو هێزە هەردووکیان لەسەر یەکی هەڵیکارنیە ئەتۆی بڵێن بە تەوەری خولانەوە ڕۆشن هەردوو بارەکار بەرەنجامی زەبر سفرە بێ کەواتە بەرەنجامی زەبریش کاتە چەند کاتە سفر کەواتە هەردوو جۆرە هاوسەنگبوونەکەی هەیە ئەگەر بە هەمان شێوە بواە ئاوا F1 و F2 و بیوتە F1 یەکسان نییە بە ناقز F2 یەکسان نیە حتممە ئۆسمان لە بردا یەکسان نین لە ئاراسا پێچوانن ئالەم بارەیە بەرەنجامی هێز نییە کە دە سفر ناکا سفر چکە یەکسان نین کەوا هاوسەنگی جێگۆڕی نییە بۆ هاوسەنگیە بە خولەکەی ئەڵێن بەرەنجامی زەبر ئەکاتە سفر بۆ چکە دوکان بە تەوەری خولانەوە ڕۆشن ئەگە دقەت بێ ئەو تەوەری خولانەوەیە هەردوو هێزەکە بە تەوەری خولان ڕۆشن کەواتە بەرەنجامی زەبر ئەکاتە چەند ئەکاتە سفر دیارە دووباری تریش ئەنووسین بۆی خوێنکار زیاتر بەرچاوڕوون بێ وادانێ دوو هێز ئالێرەوە کارەکە F1 و F2 کارەکاتە سەر ئەم تەنە ئەمەش تەوەری خولانەوەی تامان هەردووکیان هەمان دووریان هەیە بۆ ئاگاداری بەڕێزت ئەنجا ئەم دوو هێزە پێی وتوین F1 یەکسانە بە F2 خۆی پێی وتوین باشە هەردووکیان لەسەر بابڵێن هەردووکیان هاو ئاراسە لەمانە ئاراسە پێچەوانە نین بۆی لێک دەرناکرێن کۆ ئەکرێنەوە کاتە بەرەنجامی هێز حتممە ناکاتە سفر کۆیانەکەینەوە بەڵام بەرەنجامی زەبر ئەکاتە چەند ئەکاتە سفر بۆ لەبەرەوەی ئەم دوو ئێفە بە قەدەر یەکن دیەکانی شامە قەدەر یەکە کەواتە ئەم زەبریان ئاوا ڕوات زەبری ئەم هێزیان ئاوا ڕوات زەبری تاویەک ینی ئاوا دێ تاو دوو بەرەو ئاراسەی پێچەوانە کەواتە زەبرەکانیان لەبەردا یەکسان لە ئاراسەیە پێچەوان بۆیە بەرەنجامی زەبر چەندەکا ئەکاتە سفر ئێستا گەدانەیەکی تر بەم شێوەیە بکێشین ئەمە F1 ئەمان F2 بەڵام ئەمجا بڵێ F1 یەکسان نییە بە F2 خۆی پێمان بڵێ یەکسان نییە باشە تامان یەکسان بێ و یەکسان نەبێ لەم بارەیە بەرەنجامی هێز هەر ناکاتە سفر بۆ چونکە هاو ئاراستەن دە هاو ئاراستە بن کۆ ئەکرێنەوە نەک لێک دەربکرێن بەڵام بەرەنجامی زەبر بەرەنجامی زەبر چەند ناکا ناکات سفر بۆ
چونکە ئفێک و ئفدوو بە قەدەریەك نین، ڕاستە دیەکانیان بە قەدەریەکە. بەڵام حتمەنێکێکیان زەبرەکەیان گەورەترە، وتیان زەبرەکەی بچووکترە، بۆیە بەرەنجامی زەبر ناکات سفر. دیارە پێشترێمە خەندومانە، ئەگە بەرەنجامی زەبر بکات سفر هاوسەنگی بەخولە، نەیکرد هاوسەنگی بەخولی نییە. بەرەنجامی هێز بکاتە سفر هاوسەنگی جێگۆڕە، نەیکرد هاوسەنگی جێگۆڕمان نییە. باشە، گەشتوونەتە پێداچوونەوەی بەندی دوو دوو. پێداچوونەوەی بەندی دوو دوو. باشە، لە کام لەم حوت شوێنەی کە لەوێنەکەدا ڕوون کراوەتەوە، پێویستە خاڵی ڕاگیربوون دابنرێ بۆ ئەوەی ئەمانەی خوارەوە بەدی بێت. یەکەم بەرەنجامی زەبرێکی پۆزتیڤ، با بەرەنجامی زەبری نێگەتیڤ، جیم هاوسەنگی بەخۆی. باشە، ئێمە این ڕەسمەکە دروستەکەین، کەواتە گشوینەتە پێداچوونەوەی بەندی دوو دوو. دیارە خاڵ بە خاڵ شەرحیانەکەین و حەلیەکەین هەر پرسیارێک بێتە ڕێمان. باشە، ئەنجا ئەڵێن چی؟ باشە، یەکەم دانە پرسیاری یەکەم ڕەسمەکەی بۆ دروستەکەین. ئەم هێزیان 150 نیوتنە، ئەم هێزەی تر کاڵ واسراوە 50 نیوتنە. دیارە حەوت شوێن دیاری کراوە. باشە، ئەڵێن یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت شوێن. ئەوە بزانە دووری نێوان هەر یەک لەمانە بە قەدەر یەکن و ئەکاتە یەکێکی دووری، یەکێکی دووری بڵێ مەتر بۆ نمونە. باشە، ئەکاتە یەکێکی دووری. ئەنجا ئێستا چۆن پرسیارەکە شیکار بکەین؟ ئەو ئەڵەیە کام خاڵ لەمانە بێتە تەوەری خولانەوە. ئەمە ئەی بی سی دی ئی ئەف ئەوەش جی. باشە، سەرەتا یین چی یەکەین باوکەم؟ سەرەتا لایە قورسەکە، لە لایە قورسەکەەوە دەست پێ بکە. باشتر وایە لایە قورسەکە و دەست پێکەی بکە بە تەوەری خولانەوە. ئەم لایەمان کرد بە تەوەری خولانەوە. باشە، قەڵەمەکە دەگەر دابنی ئاوە، ها 150کە باڕاستی کوێی بە میلی کاژمێر، کاتە 150کە زەبرەکەی سالبە. ئەی 50کە باڕاستی کوێی بە پێچەوانەی میلی کاژمێر، کاتە زەبرەکەی چییە؟ زەبرەکەی موجبە. بۆی ئەڵێن چی؟ ئەڵێن بەرەنجامی زەبر بۆ ڕەنگە دیاریمان کردو، ئەکاتە زەبری 50کە زائدەن زەبری 150کە. دانە دانە حەلیانەکەین، دوای بۆمان دەرەکەوێ. باشە، لە خاڵی چییە ئەمە؟ خاڵی جی. خاڵی جیە. ئەکاتە چی؟ زەبری 50کە ئەکاتە 50 زەربی دووریەکەی تەوەری خولانەوە. ئەها، هەنگاری ئازیز ئاگادار بە بەینەکان سێبەکەین. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت. کەواتە 50 زەربی حەوت. ناقص، چونکە باڕاستی میلی کاژمێرە، ناقص 150 زەربی. یەک، بەس یەک دانە لێوەی دوورە، ها، بەس بەینەکە سێبەکەین. کەواتە ئەکاتە 5 حەوتی 30، 5، 350، ناقص 150، و ئەکاتە زائید 200 نیوتن دۆت مەتر. ئەمە خاڵی جی. اینجا بە ڕەنگی سەوز خاڵی ئێف دیاریەکەین. خاڵی ئێف. فێرخوازی ئەزیز دیقەت بە هەماش دووبارەکەین. ئەڵێن بەرەنجامی زەبر ئەکاتە زەبری 50کە زائدەن زەبری 150. زەبری 50کە ئەکاتە 50 بەڵێ 50، بەڵام دووریەکەی چەنە؟ یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش. 50 زەربی 6، ناقص 150 زەربی چەند؟ زەربی 2. ئەو بۆشایی یەک، ئەو بۆشایی ژەمە 2. کەواتە ئەڵێین 300 ناقص 300 عەفوەن، و ئەکاتە نیوتن 0 نیوتن دۆت مەتر. لە خاڵی ئێفا کردیە چەند؟ کردیە 0. پاشان بە ڕەنگێکی تر خاڵی ئی دیاریەکەی. خاڵی ئی ئەڵێن بەرەنجامی زەبر ئەکاتە زەبری 50کە زائدەن زەبری 150. ئێ، زەبری 50کە چەنە؟ ئەڵێی 50 زەربی دووریەکەی دەتەوەری خولانەوە. ها، یەک، دوو، سێ، چوار، پێنج. 50 زەربی 5 ناقص 150 زەربی 1، 2، 3. ئەمە ئەکاتە 250 ناقص 450، و ئەکاتە ناقص 200 نیوتن دۆت مەتر. فێرخوازی ئەزیز،
دو تبینید پیالن بو اشتکان لد آسان تر بی سرتا همیشه لایا قرسکا و دست بیب که همیشه لایا قرسکا و دست بیب که بزنین اوه یعنی چی همیشه لایا قرسکا دی ام لاین قرس ده باشا بو ایلو لایا و دست بیب که همیشه لایا قرسکا و دست بیب که و پاشان برنجامی زبر بیگمان للا قرسکا و اکاتا زوب و درکه اخو پوزیتیو یا نگاتیو باشه للا قرسکا و دستیو که پی دی یکش دیار یک رنگ خنکار رنگ بله ولی مادم للا قرسکا یکسر پوزیتیو داره چه آخر للا قرسکا اگر دی یکی کم تر بیه للا یکی تریان و در نچه بویا یه مالی للا قرسکا و دستیو که زو نتیجه بو داره چه دو قصه دوام ایسا بود رونا کم او اگر هاتو موجب دست کو لخالکا دوائی سالب دست کو بابن صفر دست کو لدوائی او همی مکا همی سالب داره چی لم نمونه ایم ایسا لجیا موجب من دست کو تو لیف ها صفر من دست کو دی ایم مکا همی سالب داره چی طاو پیز بحل کردن ناکا باشا یعنی ایم نمونه کی ساده بو ناقصو اگر صفر بود در چو ایتر لدوائی او مکا همی موجب داره چی اگر هاتو صفر دست کو دوای سالب یک دست کو اولای مکه همی سالبه اگر هاتو صفر دست کو دوای موجب یک دست کو اولای مکه همی موجبه باشه خنکاری عزیز کاته استا اچین بو ولامی پرسیاره کن اله الف برانجامی زبری پوزیتیو لکام لو انا برانجامی زبری پوزیتیو دیاره جی لکام انا برانجامی زبری نگتیو دیاره لئیه و حتا ای جیم لکامی انا هاوسنگی بخوله دیل و انا که برنجامی زبر صفره کامی انا برنجامی زبر صفره بگو من لخالی ایفا برنجامی زبر صفره باشا چکا هاوسنگی بخوله کاتا خنکاری عزیز ابا او سی ولامه بو که بابلین ولامی او پرسیاره بو زور به آسانی شکاره کری همیشه للای قرسکه و دست بیب که و پاشان بم تیبینیانه زورشتو بو رونه بیته و دیار خنکاری بله بچی هم زنین اما سالبه تو این تحقیق که تو تو یک دست که تو با سالبه بو با آراسته میدی کشمیر اوه بم شیوه بو با آراسته میدی کشمیر یعنی اوه حالا سوره ای تو لما این تشه دیاری که اونی تر هر چیه بیت ام لیا قرست ره بیه هر بیت آراسته میلی کشمیر تو این تحقیق شی که تو همان خواه همان شد داره چی تو باوک پرسی ای دو بنزی که شوی نیچقی برسر یک لمانه خواره و دیاری بکه داری که یک متری داری یک متری 50 سانتی متر ناو راسته که تی کاته که تا سر 0.5 متر یا نکه تا سر 50 سانتی متر که با توپی کی بولین توپی بولین دیاره به ویدیوش توپی بولین هم لپیجی فیزیه گشتی و دانه ها تو انیس فری لیب کن اوه اشکلا که بشه یکی گشتی سه خاله بلام بگو من ابه تهوری خلانه و یعن بابن چقی برسه ابه نزیگ بله چو نزیگ بله لی یک کنکو چکو دولین سکتره و تو معنی همیشه لولین و نزیگ تره که قرستره جیم پرچه سوالی که شش پالو که بیتن آور هست که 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 شیو پپ که اما دانتا اکه بیتن ایره و اما او شیو نکه یدی ها موز اک موز چاقی برسته یکی اهم شیو نزیگ ل دولای چماوی موز اکه الیره باشه در رسمی داری موکلی هاوی که موکلی پیتی ل پاپا یکه او خواره اگه در بنوال ربی سنگه ناتی ایتی چقی برسه یکیت او خالو کاته خنکارانی عزیز اما شکاری پرسیاری یکم و دوم بو پرسیاری سیم یکی اگر خنکارکان بروی وای که برسه یو زبری برنگوری همه هم بریان هی بگو من او روشانه بام شکار کردون نخیر برسه پیوه دی برنگوریه و برحلستی تنه که با گرانی جولا جی گرکی بلام زبری برنگوری تایبه با جولای بخل برهلستی جو برهلستی او زبر دجی برهلستی که دجی او زبر داره که یعنی که کاره کنه سری چوار دیاری بکه کام لدو مرجکه او سنگون بدی دیر لهر یک کلم برانه خواره بده تای پاس که رگل سر رگه اکی تخت به گوش خیرهی نگور خنکاری عزیز که اومگا نگور بو بو تنه که خلاوه لسر زوی کی تخت حتما ویج نگوره کاتر دو جوره او سنگونه که هی با پاس که رگل لیوای رگه اک وستین راوه وستانن یعنی هاوسنگی تاوتیه جیم تا یکان اتومبیل هواج دبنو ای هواج دبنو یعنی وی گوراو اومگاش گوراو کاته هیچ هاوسنگی کی نیه در توپک لحوا دا دروات نمالی ری اباس ایو من کردوه که
گوتی تۆپێک لە هەوایە ئەحمانای وایە ڤیەکەی هەمیشە کەمەکە بۆ ئەوەی بەرگری هەواوە، بەڵام مادەم ئۆمێگاکەی نەدراوە کەواتە مەبەست لەوەیە کە لە ڕووی ئۆمێگاوە ئەم تەنە لە ڕووی گۆشە خێرایە و گۆشە خێرایەکەی سفرە یان وەستاوە. ئەمە وەڵامی ئەو پرسیارانە گەیشێتە پرسیاری پێنجەم. پرسیاری پێنجەم چۆن شیکار بکەین؟ ئەلێ دوو کورد کێشەکانیان 500 و 350 نیوتنە لەسەر لەوحێکی ڕێگوەساون کە کێشەکەی 40 نیوتنە، وەکو چەرخ و فەلەک باوکە. باشە، ئەمان FG1ە ئەکاتە 500 نیوتن و تریان FG2 ئەکاتە 350 نیوتن. باشە، لەسەر لەوحێکی ڕێگ وەساوم کە کێشەکەی 40 نیوتنە، کێشی لەوحەکە FG لەوح ئەکاتە 40 نیوتن. باشە، خاڵی جێگیربوون لە چەقی بارستایی لەوحەکەدا دانراوین، خۆی وتی خاڵی جێگیربوون ئا لێرەیە، وە ئەو کوڕەی کە کێشەکەی 500 لە دووری 1.5، ئەمە 500 دووریەکەی تا ئێرە 1.5 مترە. ئەلا ئایا کوڕەکەی تریان پێویستە لە شوێ دابنیشێ بۆ ئەوی هاوسەنگی بە خولمسۆگەر بکرێ؟ ئەمە نازانم، نایەنم چی؟ نایەنم ئەکس. ئەڵین بەرەنجامی زەبرە کاتە سفر، یانی هەموو ئەو زەبرانەی بە ڕاستەی میلی کاژمێرە ئەکاتە هەموو ئەو زەبرانەی کە پێچەوانی میلی کاژمێرە. دیارە کامیان بە ئاراستی میلی کاژمێرە؟ ئەمیان 500 بە ئاراستی میلی کاژمێرە. ئەڵین 500 زەربی دووریەکەی 1.5 یەکسانە بە 350 زەربی ئەکس. ڕەنگە بڵێ ئێمە بە حسێب نەکرد، ئاخرەوە بە تەوەری خولانەوە ڕۆشتووە، زەبرەکە یەکە سفر، بۆیە باسی ناکەی. ئەی ئەکس یەکسانە بە چەند؟ 350 کە بۆ ژێرەی کرد و 500 زەربی 1.5 بۆ سەری کرد. دیارە ئەڵین 500 زەربی 1.5 دابەشی 350 ئەکاتە 2.85 مەتر. خوێنکاری ئەزیز، ڕەنگە ئالێرە پرسیارێک لێ بکە، بڵێ ئایا درێژی پردەکە چەنە؟ درێژی هەموو پردەکە چەنە یان هەموو لەوحەکە چەنە؟ ئێتۆ ئەم لایە نەزانی، ئەملاش 2.1 ئەو دوانە بەیەک و کۆکەرەوە کاتە درێژی هەموو تووڵەکە. باشە، لە لقی باە ئەڵێ ئەو هێزە چەندە کە خاڵی ڕاگیربوونەکەی کاری پێ دەکاتە سەر لەوحەکە؟ مەبەستی ئا ئێرەیە، ئا ئەمە کاردانەوەی ڕووەکەیە، ئەمانێ بیدۆزینەوە. بۆیە مادەم ئەوە هێزە کەواتە توانین چی بەکاربین هاوسەنگی جێگۆڕ، ئەڵین بەرەنجامی هێزە کاتە سفر، هەموو ئەو هێزانی بۆ سەرەوەن ئەکاتە هەموو هێزانی بۆ خوارەوەن. چەند هێزمانێ بۆ سەرەوە؟ بەس ئارمانێ بۆ سەرەوە. ئەی چەند هێزمانێ بۆ خوارەوە؟ 500 هەیە، 40مان هەیە، و زایدن 350کەشمان هەیە. بە هەموو یەکاتە 550 600 تقریبا ئەمان تەواوە ئەکاتە 900 نیوتن. کەواتە ئارەکاتە چەند کە بریتێ لە بڕی کاردانەوە؟ کاتە 900 نیوتن. باشە، ئێستا ئەگەر بیت و پرسیارێکی تر دیارە ئەمە باسی وەڵامەکە بکەین، نەوەک هەڵاتێکی حاسیبە هەبوو بێت، چونکە مشکمان مەشغوڵی با بڵین شەرحەکەیە زیاتر. باشە، پرسیاری تەواوە، ئەکسەکە کاتە 2.2 لێرە 2.65 بە نزیکەی 2.2 و ئارەکەش بێگومانە کاتە 900 هیچ کێشەیەکی تیا نیە. پرسیارێکی تیا ئەڵێ دیزاینەرێکی پاسکیل، پرسیاری حەوتەم، بابین پرسیاری دوای ئەمە، پرسیاری شەشەمە، ئەڵێ دیزاینەرێکی پاسکیل هات چەند وردەمرویەکی کرد بە چەند بارچاییەکی بچووکی کرد بە تای پاسکیلەکەوە بۆ ئەوەی کە پرسیاری شەشەم لەبەر چی وە باشدادنێ کە شوێنی چەقی بارسایی پاسکیلێک لە زەوی نزیک بکرێتەوە کاتێک پاسکیلەکە دەگاتە پێچێک. بۆ بورم پرسیاری شەشەمان بچوو بوو لەبەر ئەوی کاتێک کە ئەگاتە پێچێک، ئەگە بارسایەکە نزیک کاتەوە لە زەوی، ئەوە دیکەمەکە، کاتێک کە دیکەمەکە واتە زەبدی هێزی کێشکردنی زەویش لەسەری کەمەکە، بۆیە پاسکیلەکە ناکەوێت بە زەویدا. پرسیاری حەوتەم، دیارە وەڵامەکان لەناو مەزەمەکەی هەیە. پرسیاری حەوتەم،
دیزاینەرێکی پاسی لێیە جۆرێکی تازەی پەرەپێدانی بە زیادکردنی پەرە پێبدات بە زیادکردنی چەند سەنگێکی لولەکی بۆ تەلەکانی تای پاسکیلەکە. دیزاینەرەکە وای دانا کە وشەیەکی گشتی ئەمە وا دەکات بەرسایی تایەکە نزیکتر بێت لە تەوەری خولانەوە. ئەها، ئەم پرسیاری حەوتەمە، کەسەکە ویستی چی بکە؟ ویستی تای پاسکیلەکە بێنێ، ئەم تای پاسکیلە بێنێ بۆ شێوەیە باشە. هات چەند مورویەکی ڕەنگاوڕەنگی پێوە کە داها مرووانەی کە بە تای پاسکیلەوە کردن عادەتەن بە حسابی خۆی بارسایی نزیک کاتەوە لە تەوری خولانەوە ئای کەم کا و ئۆمگا زیاد. بەڵام بەڕاستی ئای خۆی ئای تای پاسکیل ئەکاتە ئێم ئار دوجا، ئەو ویستی بیکە بە ئای یەکسانە بە یەک لەسەر دوو ئێم ئار دوجا، یانەی بیکە بەی پە بکە. بەڵام بەڕاستی نەیتوانی، چونکە بۆ مرووانە نابێ بە پە بکە، ناوەکەی پڕ نابێتەوە، بۆیە نەک ئەوەی نەکرد بەڵکو بارسایش زیایی کرد. یەکە بارسایی زیایی کرد، ئای چی لێت زیاد، ئای زیادکانی ئۆمێگا چی لێ دێ کەم، بۆیە ئەڵین گرانتر دەخولێتەوە، یعنی نەک باشتر بێ بەڵکو خراپتر لە جارانیش تای پاسکیلەکە ئەخولێتەوە. بۆیە ئەو بیرۆکەیە بیرۆکەیەکی سەرکەوتوو نییە. وەڵامەکان مانداوەتەوە چینە بەندێکی تازە، بەندی دوو سێ داینەمیکی خولانەوە، بەندی دوو سێ داینەمیکی خولانەوە، داینەمیکی خولانەوە. خوێنکاری ئەزیز، ئەم ئامانجەکانی بەندەکە تیا لێرە تایەتی یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا جێبەجێکە. کەواتە ئەم دەقە یاسای چییە؟ دەقی یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولە. تەمەن یاسای دووەمی نیوتن لە سێ بابەتە هەمانە ها، یاسای دووەمی نیوتن لە سێ بابە. یەکەم جوڵەی بەهێڵ و جوڵەی بەسوور لەگەڵ جوڵەی چیە؟ لەگەڵ جوڵەی بەخول. جوهڵەی بەهێڵ ئەڵین ئێف کاتە ئێم ئەی، ئەمە یاسای دووەمی نیوتنە بۆ جوڵەی بەهێڵ. بەڵام بۆ جوڵەی بەسوور ئەڵین ئێف سی یەکسانە بە ئێم ئەی سی. دیارە ساڵە گاتۆت و توێتی یاسای دووەمی نیوتنە جوڵەی بەسوورا کامیانە؟ بێگومان ئەوەیانە. لە جوڵەی بەخولا لەبری ئێف تاومان هەیە، لەبری ئێم ئایمان هەیە، لەبری ئەیچیمان هەیە، ئەلفامان هەیە. کەواتە یاسای دووەمی نیوتن لە سێ باری جیاوازە هەمانە، هەم جوڵەی بەهێڵ، هەم جوڵەی بەسوور، هەم جوڵەی بەخول. بەڵام سەیری ئێرەکە باوکە، با ئێمە تەرکیزێکی جوان لەسەر ئەم بابەتە بکەین. وتومانە تاوە کاتە ئای ئەلفا، ئای ئەلفا کاتە چی ئالێرەوە؟ ئەڵین نەکاتە تاو لەسەر ئای، کەواتە ئەڵین بەرئەنجامی، کەواتە ئەڵین گۆشە تاودانی هەرتەنێک ڕاستەوانەیە لەگەڵ بەرئەنجامی زەبرو، بەڵام پێچەوانەیە لەگەڵ چیە؟ پێچەوانەیە لەگەڵ زەبری بانەگۆڕیە. بەڵام لەگەڵ ئەو زەبرانی کە خرێتە سەری چۆنە؟ ڕاستەوانەیە. یعنی گۆشتاودانی تەنێک ڕاستەوانەیە لەگەڵ بەرەنجامی زەبر، و پێچەوانەیە لەگەڵ چییە؟ لەگەڵ زەبری بارنەگۆڕینەکەیە. پێچەوانەیە لەگەڵ زەبری بارنەگۆڕینی تەنەکەیە. هەتا زەبری بارنەگۆڕین زیاد بێ، ئەلفا کەمەکە، و هەتا کەمیش بێ، ئەلفا زیاکە. بێگومان باشە بۆ هەمان بڕی زەبر کە ئەخرێتە سەری. بێگومان باشە، زەبرێکی زۆرتری خەرەسەر، ئەلفایەکی زۆرترمان پێدا. باشە، ئەم یاسایە دەڵێ گۆشتاودانی تەنێکی خولاوە ڕاستەوانە دەگونجێ لەگەڵ بەرەنجامی و زەبرانی کاری لێکردووە، و پێچەوانەش دەگونجێ لەگەڵ چیە؟ لەگەڵ زەبری بارنەگۆڕینەکەیە. دیارە ئەمە یاساکانە. ئەگەر یاساکە ئابم شوێ بنووسینەوە، تاوەکاتە ئای ئەلفا ئاگادار بە تاوەکاتە ئای ئەلفا بۆ خۆی لە یاسای تری شاهەیە، تاوەکاتە ئێف دی ساینی سێتە، ئەمە لەم یاسایە هەیە. و ئەلف ئای ئەچین بۆ کوێ؟ ئای ئەچین بۆ یاسایی کوێی؟ خشتەکە، خشتەکەی بەشی دوو کە زەبدی بانەگۆڕینی بۆ تەنە جیاوازەکان تایە، کە بە خوێنکارانی ئازیزم زۆر وتوە لە بەری بکەن. ئەی ئەلفا، ئەلفا لە چەند یاسایەکە هەمانە؟ یەکێکیانە کاتە ئەیتی لەسەر ئار، یان ئەلفا کاتە ئۆمێگا فاینەڵ ناقص ئۆمێگا ئینیشیاڵ لەسەر دەلتا تی، یان ئەلفا لە یاسای هەمانە دەردا تێتا یەکسانە بە ئۆمێگا ئینیشیاڵ دەلتا تی زایدن یەک لەسەر دوو ئەلفا دەلتا تی دووجا.
اوميجا فاينال دو جا كاتا اوميجا انيشال دو جا زائدا دو الفا دلتا ثيتا. خنكاري عزيز اقدار بتنها لم دوباره بكاريني ام دوباره بكارهاتو لكتي بكمانا اجين بلا من بخنكارالم ام دوانش لبركن جوك زور اسايه برسيارك لما نا دلتا ثيتا اوميجا اوانت بيبدا الفا بيبدا سو انجا دايني تولو برسياره وام برسياره سطا سط راسو خو بيدنا له إلا أدنيري بو شويني بو نمونا آيكا إمو آر بي دابو يبشي بو خشتاكا يان أميان يان أويان هر يكا يان بجوريك نزالاي كي تيكا بو يخنكاري عزيز تارا ديك باقا داري وبتواني هاو كيشا فيزيايا كان بكار بيني وشيكاري برسياركي بيب كات ديارة بابتك ما نتري برسيارك بل انجامي زبلي بوستيف دبيت وي خلانوي تن بآراستي بيتواني ملي كاشمير آي آراستي گوشتاودان چونه بيت بگو من هستی گشتاو دانیش به همه شوا پوستیوه بید بلام شرحی که بچکولی تیه لیره با اوکم اگر رو روی هنزور بی کرد لبدا مالکان دان راو لکونه لقدیمه یا اوکو آشی او که تک او یه تخوار رو بسر ام رو روی ها زبری که لسر درو سکت و بگو من به هوی یه زیده خشاندنی ام رو روی ها ام جمگه لگل برگری هوا برگری هوا و هیزی یخشاندن چی دروسه که؟ زبری که پیچوانه دروسه کرد هر کات یک بر انجامی زبر کات سفر هوا اومیگا چیه؟ اومیگا نگوره و الفاش چنه؟ الفاش سفره دقیقه میاسای علی ریاه هی علا کات یک بر انجامی او زبرانی کال در رو روکه دکن ببیت سفر یتو زبلي اوك بم اراسته زبلي هي زي خشاند لقل بلغي هاب اراسته بيچوانه اي برنجا مي انكاد صفر بمش اوميجا تنكا يان روكا ب اوميجا كي نغور تخليته و الفا تشنا بي الفا كات صفر روكا بوش خا كي نغور بدام بي لسر خلانه كي بلان بوستاي دمي تو اقل ابن الله تاو استاب ام دو ديرا دق ياسا يكم نيوتنا لجولي بخلا علي تني وستاو هرب وستاوي تنی خلاوش به خلاوی امینیت و به گوش خیرایی نگور که لبرو هسته اگر هیچ بر انجامی زبری که ایتی نکا کاتا ام دو دیار دق یاسا یکمی نیوتن لجولی چیا لجولی بخول ده با نمونه دسر حلکین نمونه دو جیم دسر ام بابتا باشا علیه یاری زنک باشا یاریزان یک تیر یک با آراسی تابلو یک ده هایوش ایش بخولانه وی بس کی به دوری انیشکی ها اکو امیانه دقیقه با اکو ام کسا که آوا تیره که هایوش تو اما بشیوی که کانی کسا که تیره که هایوش یعنی تیره که آلی ره دیاره نیو تیره یک دروسه کاد او کاتا آر رو دی چیه بن یکسانه بن باشا چوکه هزکه لسر چیه وکه باشا اویش بابلین تابلو با راستی یعنی زنگ تیر یک با راستی تابلو یک دویش اش با خلانه وی بس کی به دوری انیشیا لبازنه یک شاولی ده زبری بر نگورنی بس کنی بس کو تیره که به دوری توری خلانه و ده آنده یعنی آیا که تا او پوینت او هفته و پینج کیلوگرام دوت متر دو جا باشه لکات اگر دریجی بس که که یعنی تو این بلین دی یعنی آر هیچ کشه یکی تیانیه اکات او پوین 26 متر باشه اگر لیکه تو تودانی تیره که لکاتی در چونیه یعنی ایتی بکه تا 45 متر با چرک دو جا اوه برنجامی او زبری کرد لبس که تیره که دکات چنه برنجامی زبر علی نکات چن سی که فرخوازی عزیز لیره اگه در به برنجامی زبر نکاته صفر چون که ما حوصان نیه تاو دانی تیه که برنجامی زبر اکاته آی الفا ملام الفا که راست خو ندراوه که تا تو این بلین آی زر بی ایتی لسر آر که تا آی اکه چنه او پوین او هفته و پینجا زر بی ایتی اکه چنه ایتی اکاته چلو پینج آر چنه آر اکاته او پوین بیس شش بمش نتیجه که اکاتا چن اکاتا 12.98 نیوتن دوت متر و
وأتوين بلين بنزيكية كات سيانزا نيوتن دوت متر فيرخواز يزيد أقدار بليريا أي راس خود راو بلان بو الفاكي إلا أدني ربو يعساي كتير أو تات أيتي لسر آر أو تشون بو يعساي كتير بو شكالي برسيارك كاتا زوربي كاد لم جورة برسيارانا راس خود بيد نادا بي خود بچي بو يعساي ترتاكو بتواني برسيارك شكار كوي يسن موني رانا نشمانيه بها ماشيو راهناني دو جيم رهنانی دو جیم مثلا بابتا رو روی گوزه دروس کرد یک لشیوی پپ کده یعنی آیا کی اکات یک لسر دو ام آر دو جا یک سر باشا نیو تیره که دراو او پوین پینجا و بر سایه که شیست سادا کواتی یک سر آی بدو زر و بلا یک لسر دو زر بی آ ایم اکا چنا ایم اکا سادا زر بی آر او پوین پینجا بتوانی دو باشا هنکاری عزیز یک سر یک لسر دو کپ کپ با 0.5 بله 0.5 0.5 ضربی صد ضربی ها او یک لسر دو 0.5 که او گوری ما با 0.5 بتوانی دو اما جکات 12.5 12.5 کیلوگرم دو متر دو جا اما آی باشه بدوری تو ولیک داد داخل تو بگوش خیرای پنجاه ریف و منت وستاک ده توانه رو رو که بوسته نیت یعنی اومگا اینیشیال پنجاه ریف و منت ده توانه بی وسته نیت یعنی اومگا فاینالی چنه صفره لماوی چنه که پس روی پرسه خوره کی تر بلی وای رو رو که دوستی دنوسی تو لماوی شش شرکه یعنی دلتا تی شش شرکه باشه ام اومگا ان شاء الله قادر به بکل کی منا چوک اور ریف لسر منتا چون می گوریم بو رات بو چرکا سر زر بی دو پای لسر شاست کا تالین پنجا زر بی دو زر بی سه پوین چوارده اما پنجا زر بی دو زر بی سه پوین چوارده چوکا پای سه پوین چوارده دابشی چن یکین دابش شیشاست یک سانه به پینچ پوین بیسو سه پینچ پوین بیسو سه راد بو چرکه اه اومگا فاینالش من صفر و دل تحتیش معنی الف علی گوش دو دانی رو رو کچنه یعنی الفه چنه الفه کات اومگا فاینال ناقص اومگا اینشال لسر دل تحتی اومگا فاینال چنه اومگا فاینال صفره ناقص اومگا اینشال پینچ پوین بیسو سه دابشی دلتا تی چند چرکه شش چرکه کواتا الفا حتما بناقص داره چه چوکا خوابونوه با پولی دوانزا الفا سالبون واتا خوابونوه تنها با پولی دوانزا ناقص پینچ پوین بیستو سه دابشی شش اکاتا ناقص او پوین هشتاو حوت ناقص او پوین هشتاو حوت راد با چرکه دو جا امش ولامی لقی الف لقی با علی او زبره چنه این دوای زبره که یه برنجامی زبر لما یکات آی الفا آی حاضره او آی دوانزا پوین پینجا ای الفاش حاضره ناقص او پوین اشتاو حوتا کاتا راست خو نتیجه که پیشو زربی دوانزا پوین پینجا که او جبیت ولام ناقص ده پوین هشتاو نو یعنی بنزیکی اکات ناقص یانزا نیوتن دوت متر اوش بریتیل لولامی پرسیاری یکمی رهنانی دو جیم دیاره فرخوازی عزیز لقی بابلین پرسیاری دوم همان شتیوه بس که بوا با تایی پاس کل آیاکی بوا با ام آردو جا یعنی آسان تر بوا بوی لبدی اوه اچین پرسیاری کی پیدا چونوی بندکا حلکین پیدا چونوی بند ببرون که دوزار من پیچو بسه براوی که بزنید که شکلی جوازی پرسیار من هی اما پرسیار که پیدا چونوی بندی دوسه
با پرسیارێکی لەسەر ئەو شکڵە هەڵکەین. پرسیاری دووەمی پێداچوونەوەی بەندی دوو سێ. پرسیاری چەندەمی؟ پرسیاری دووەم. باش. ئەڵێ پاسکی سوارێک هێزێک کە بەڕەکەی کاتە ئێف چل نیوتنە. باشە؟ ئێف چل نیوتنە. دەخاتە سەر پایدەدی پاسکیلەکەی کە ئەو پوین پانزە لە تەوەری خولانەوە دوورە. ئێمانایەوەی ئەوە دیە. دیە کاتە ئەو پوین پانزە مەتر لە تەوەری خولانەوە دوورە. نیوە تیرەی تایەکە 50 سانتی مەتر، یعنی ئاڕەکاتە 50 سانتی مەتر، یعنی ئەکاتە 0.5 مەتر، نیو مەتر. ئەگەر خێرایی جێگۆری پاسکیلەکە بگاتە ئەوەندە پاش سێچرکە، یعنی V فاینال، خێرایی جێگۆر 2.25 مەتر بۆ چرکە پاش دەلتاتی چەند چرکەیە؟ سێچرکە. لە سەرەتای جوڵەکەی لە وەستانەوە کاتە V ئینیشیاڵ و ئۆمگا ئینیشیاڵ سفرە، لێتۆ V سفر بێ ئۆمگاش سفرە. باشە؟ پاشان سەر جوڵەکەی لە وەستانەوە زەبری بانەگۆڕی تایەکە چەنە، یانی داوای چی کردووە؟ داوای ئای کردووە. خوێنکاری ئەزیز ناڵێ ئایا کاتە ئێم ئار ڕوجا، چونکە ئەمە ئارەکە نەدراوەی تایی تایی پاسکیلەکە بدۆزیتەوە. ئی دەڵێ چی؟ ئەڵێن تاوە کاتە ئای ئەلفا، ئەبێ ئەلفا و تاو بەجیا بدۆزینەوە، با تاو بەجیا بدۆزینەوە. تاوە کاتە ئێف دی ساینی تێتا، ئێفەکە چلە؟ دی ئۆ پۆین پانزەیە. گۆشەکەش نەوەتە، تۆ پایدەری پاسکیل دایمە گۆشەی نەوە دروستەکە. چل زەربی ئۆ پۆین پانزە ئەکاتە چەند؟ ئەکاتە 6 کیلۆگرام دۆد مەتر، 6 نیوتن دۆد مەتر. ئەمە زەبر. ئەی ئەلفا چۆم دۆزمەوە؟ ئەلفا ئەکاتە ئۆمێگا فاینەڵ ناقص ئۆمێگا ئینیشیاڵ لەسەر دەلتاتی، دەلتاتی حازرە، ئۆمێگا ئینیشیاڵ حازرە، بەس ئەبێ ئۆمێگا فاینەڵ بدۆزینەوە. ئۆمێگا فاینەڵ لە بەشی یەکە هەمانە ئەکاتە V فاینەڵ لەسەر ئار، چونکە V ئەکاتە ئۆمێگا ئار، ئۆمێگاش ئەکاتە V لەسەر ئار. V ەکە 2.25ە، ئار چەنە؟ 0.5ە. نەتیجەی ئەم دوانە 2.25 تا بەشی 0.5 ئەکاتە 4.5. ڕاد بۆ چرکە، ڕاد بۆ چرکە. تاو ئێ ئەلفا بابە جیا بدۆزینەوە. بزانی ئەلفا ئەکاتە چی؟ کاتە ئۆمێگا فاینەڵ ناقز ئۆمێگا ئینیشیاڵ لەسەر دەلتاتی. دەی ئۆمێگا فاینەڵ چەنە؟ 4.5ە. ئەی ئۆمێگا ئینیشیاڵ چەنە؟ سفرە. ئەی دەلتاتی چەنە؟ سێ. کاتە ئەڵێن 4.5 دا بەشی سێ ئەکاتە 1.5، ڕاد بۆ چرکە دووچە. ئێ لێرەوە ئەگەرمانێ ئای بدۆزینەوە، ئەلفا چێتە ژێرەی کرد، تاوە چێتە سەرەی کرد. تاومان هەیە چەنە؟ 6ە. ئەلفامان هەیە 1.5ە. 6 دا بەشی 1.5 ئەکاتە 4 ئای ئەکاتە 4 کیلۆگرام دۆت مەتر دووجا. ئەوەش بریتە لە وەڵامی پرسیارەکە. خوێنکارانی ئەزیز، لێرەدا بەم شێوەیە کۆتایی هێنین بەوانەی ئەم ڕۆمان بەو هیوایین ئیسفادەتان لێ کردبێت. ببوورن لە هەر کەم و کورتیەک لە کۆی ڤیدیۆ ڕیکۆرد و شەرحەکەیان هەبێ بە سوپاس بخوا. هەوڵێکی تەواوم لەگەڵ داون کە بتوان ئیسفادەی 100%ی لێ بکەن. ئینشاءەڵا بۆ وانەی داهاتوو بە پشتیوانی خوا لە دەست پێ ئەەکەین لەکوێوە؟ لە جوڵۆزە، یان یاسای پاراستنی گۆشتەوژم ئالێرەیە. ئەمە پرسیار ڕاهێنانەکان و تێبینی هەموو شتێکی لەسرە نووسینەوە. ئینشاءەڵا بە پشتیوانی خوا دەرسی داهاتوو لە گۆشتەوژمەوە دەست پێ ئەەکەین، چونکە ئەوە نمونەکەی پێشووە. دەرسی داهاتوو ئینشاءەڵا ئەگەینە بابەتی گۆشتەوژم. سوپاسانەکەم، سەرکەوتوو بن، کاتێکی شاد بۆ ئێوە و خواتان لەگەڵ.